الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. خوشک و برانی بەڕێز، سڵاو ڕەحمەتی خوای گەورەتان لێبێت. بەداخەوە، بەداخ و پەژارەکی زۆرەوە کە ئەمڕۆ لە ناشتنی ئەو برا بەڕێزەمان ئامادە بین یەکترە بینینەوە. دیارە قەدەری خوای گەورە وایە هەر لە بۆنە خۆشەکانە یەکتر نابینین، ئەبێ واش بێت کە لە بۆنە ناخۆشەکانیشە ئەبێ یەکتر ببینینەوە. الذی خلق الموت والحیاة، ئەو پەروەردگارەی کە مردنی داناوە ژیانیشی داناوە. ئێمە هەموومان ڕۆژێک لە دایک بووین و ئەبێ ڕۆژێکیش ئەو مردنە بچێژین، ئەمە وەعدی پەروەردگارە. بۆیە خوای گەورە بەر لەوەی کە بمرین ئاگاداری کردوونیتەوە، بە چەندین شێوە بانگی کردووینە، یا ایها الناس، یا بنی آدم، یا ایها الذین آمنوا، بە ئەنواع شێوە، ئەی ئیمانداران، ئەی خەڵکینە، ئەی مرۆڤەکان. ان وعد اللە حق، وەعدی پەروەردگار حەقە. ئەم وەعدەی کە خوای گەورە بە ئێمەی داوە چییە؟ ئەو وەعدەیە کە ئەوەی کە ئەفەرمێ کل نفس ذائقە الموت. هەروەک ئەبینە زۆربەی زۆری چێلەکانا نووسراوە بۆی کە لەبیرمان نەچێ هەموو نەفسێک ئەبێ ئەم مردنە بچێژێ یاخود بنۆشێ. نۆشین بە ویستی خۆمان نییە، پێمان ئەنۆشێت خوای گەورە. مادام پێمان ئەنۆشێ ئەفەرمێ فلا تغرنکم الحیاة الدنیا. ئەی مرۆڤەکان با ژیانی دونیا، خۆشی دونیا سەرتان لێ نەشێوێنێت، لەم ڕۆژگارە ئەم ڕۆژگارە فەرامۆش بکەن و لە بیرتان بچێتەوە. ولا یغرنکم باللە الغرور، با شەیتانی سەرتان لێ نەشێوێنێ. ئینسان یان نەفسەکەی خۆیەتی یان شەیتانە سەری لێ ئەشێوێنێ. کاتێک گەیشتنە ئەم ڕۆژگارە با پەشیمان نەبینەوە، وەکو ئەڵێ پەنجەی پەشیمانی بگەزین. لەم ڕۆژگارەدا زۆربەمان ان شاء اللە لەو کەسانە نابین کە پەشیمان ئەبنەوە کە ئەڵێن رب ارجعونی لعلی اعمل صالحا فیما ترکت، ئەی پەروەردگارا بمگێڕەوە سەر دونیا بۆی کە کرداری باش ئەنجابدەم ئەو شتانە باشانەی کە وازم لێ هینابوو. وەڵامی پەروەردگاریش بۆ ئەو کەسانەی کە پەشیمانن لە نێو گۆڕەکەی ئەفەرمێ کلا، کلا یەعنی بەرپەرچدانەوەیەکی نەخێر، نەخێرێکی بەرپەرچدانەوە کە شتی وا مەحاڵە، گەڕانەوە نییە. ئێمە لە ڕۆژی لە دایک بوونمان بە خۆمان هەڵمان نەبژاردووە لە چ ڕۆژێکە شەو بێ یان ڕۆژ بێت، تاریخەکەی بە دەستە خۆمان نەبووە کە لە دایک بووینە. لە مردنیشا بە دەستە خۆمان نییە. ڕۆلی ئێمە لە لە دایک بوون و لە مردنا لە بەردەستە خۆماندا نییە. ڕۆلی ئێمە لە ناوەڕاستەکەیدا، لە بەینی ئەم دوو تاریخەدایە. هەموو سەیری کە تاریخی ڕۆژی لە دایک بوون، تاریخی ڕۆژی مردن. ئەم بەڕێزەشمان ئەوانی تریشە کەس بە دەستە خۆیان نەبوو، ئێمەش بە دەستە خۆمان نییە. ڕۆلی ئێمە لەو نێوەندەدایە. ئەوەی لەو ڕۆژەدا کاری لەو نێوەندەدا کاری بۆ ئەم ڕۆژگارە کرد، ئەمە لە پێوەری ئیسلامە بە زیرەک و بە عاقڵ وەسف کراوە کە ئەفەرموێ لە حەدیسێکا پێغەمبەرمان صلی اللە علیە وسلم ئەفەرموێ الکیس من دان نفسه وعمل لما بعد الموت، عاقڵ زیرەک ئەو کەسەیە کە ئیدانەی نەفسی خۆی ئەکات، شوێنی هەوا و ئارەزووکانی خۆی ناکەوێت، وعمل لما بعد الموت، وە کاریش ئەکات بۆ ئەوەی کە لە دوای مردنیە ئەزانێ ڕۆژگارێک پێدا دێتەوە کە یوم الحسابە، کە حیسابی دانە بە دانە وشە بە وشە، ما یلفظ من قول الا لدیه رقیب عتید، هیچ وشەیەک لە زمانتان دەرناچێ ئیلا ڕەقیبێک هەیە، چاودێرێک هەیە کە ئەنووسێ چیمان کردووە چیمان نەکردووە، چیمان خواردووە چیمان نەخواردووە، چیمان فرۆشتووە، فێڵمان کردووە، هەر شتێکمان کردبێت لە یوم الحسابە ئەیبینینەوە. جا عاقڵ ئەو کەسەیە کە حیسابی وشەیەک ئەکات، حیسابی جلوبەرگێک ئەکات، حیسابی نوێژەکانی ئەکات، حیسابی ڕۆژەکەی ئەکات، حیسابی خواردنەکەی ئەکات، حیسابی پارەکەی ئەکات، هەموو ئەو حیسابانە ئەکات بۆ؟ چونکە ئەزانێ ڕۆژێک بەسەریدا دێت کە لەم ڕۆژگارەدا هەموومان پەشیمان ئەبین و ئیلا ئەو کەسەی کە الا الذین آمنوا وعملوا الصالحات ئەوەی کە ئیماندار بووە کردەوەی باشی ئەنجام داوە ئیتر لەو ڕۆژگارە پەشیمان نابێتەوە و خوای گەورە باسی ئەو کەسانە ناکات کە پەشیمان نابنەوە. ئەوەی کە پەشیمان بۆ باسمان کرد کە ئەفەرمێ یا لیت قومی یعلمون، ئەو کەسەی کە ئەمرێت کە پەشیمان نییە لەو جێگای کە مەلائکەتەکان نیشانی ئەدەن ئەڵێ خۆزگە کەسوکارەکەم، خێزانەکەم، هاوسەرەکەم، منداڵەکەم، خۆشەویستان ئەیان بینی کە لە چ نیعمەتێکدامە، یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین، خۆزگە ئەهلەکەم ئەیانزانی کە خوای گەورە لە چ ناز و نیعمەتێکی داناوم، جێگاکەم ئەوەندە خۆشە پێویست بەوەی ناکرد بگریەن و غەم و پەژارە دایان بگرێ، بەڵکو با بزانن کە خوای گەورە ڕێزی لێ گرتوومە. کەواتە ئەوەی کە ئەمرێ دوو جۆرە، یەکیان پەشیمانە، یەکێکیان ئەڵێ خۆزگە ئەیانزانی هەواڵی منیان پێ ئەگەیشت کەسوکارەکەم. کە جێگام چەندە خۆشە. ئیشاڵا داواکارین لە پەروەردگار ئەو جێگامان بە نسیب کاتەوە بە و ئەم ئەوە ئەم خۆزگەیەش بەو برایەمان شاد دەبێت ئیشاڵا یعنی پێ خوای گەورە بە نسیبی کات بەوەی کە ئەڵێ خۆزگە کە سوارەکەم ئەیانزانی کە جێگایەکەم خۆشە کە ئەهلی ئیشاڵا ئەهلی ئەو کەسانەی کە خوای گەورە لە گوناحەکانی خۆش بووە و جێگایەکەی زۆر زۆر باشە ئێستا ئێمە بۆی بە پەرۆشین کە سوارەکەی زیاتر بۆی بە پەرۆشن بەڵام ئیشاڵا ئەو خۆزگەیە خوازێ کە هەواڵی ئەو جێگای ئەو بگا بە خزم کە سوارەکەی بۆی کە جێگایەکەی زۆر زۆر خۆشە جا ئیشاڵا دوعای خێری بۆ کەین و بەشکم دوعای یەکێکی ئێوەی بەڕێز و خۆشەویستە گیرا ئەبێت خوای گەورە ئەیکاتە یەکێ لەو کەسانەی بەوەی کە لە من المکرمین لە بەڕێزان لە ڕێزداران دایناوە ئینشاڵا ئێستا دوعای بۆ کەن ئێوەش بڵێن ئامین هیوادارم خوای گەورە دوعایەکی لە ئێوە خۆشەویستە گیرا بکاتن. اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه واكرم نزله ووسع مدخله اللهم اغسله بالماء والثلج والبرد اللهم نقيه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس اللهم أبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه اللهم وقيه من عذاب النار وعذاب جهنم اللهم اجعل قبره نورا اللهم اجعل قبره روضة من رياض الجنة ولا تجعل قبره حفرة من حفر النار يا أرحم الراحمين اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين وصلى الله على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة.